بە تاوان و بە خراپە و سەرکەشی خوا لە خۆمان تووڕە دەکەین کە خواش لێمان تووڕە بوو هەموو سزایەکمان دەدا. خوا گەورە باسی قەومی فیرعەونەکە ئەفەرمێ فلما آسفونا انتقمنا منهم فأغرقناهم أجمعين کاتێک کە قەومی فیرعەون خۆی و دار و دەستەکەی کە ئێمەیان تووڕە کرد ئێمەش تۆڵەمان لێیان کردەوە. ئەمڕۆ خەڵکی سەرزەوی خۆیان تووڕە کردووە، خوای گەورەش تۆڵە لەو خەڵکە دەکاتەوە. چونکە ئەو خەڵکە زۆربەی خەڵکی سەرکەشیە، سەریکی خەریکی گوناه و تاوانە. بۆیە با بە خۆماندا بچینەوە تەقوای خوا بکەین، چونکە خوا لێمان تووڕە بوو هەموو جۆرە سزایەکمان بەسەرا دەبارێنی. ئێستا خوای گەورە لە ئاسمانەوە ئەگەر بەردبارانمان کرد کێ دیفاعمان لێ بکە؟ ئەگەر خوای گەورە لافاوێکمان بۆ هەڵسێنێ چوار پێنج مەتر دە مەتر ئاو هەڵسێ کێ ڕزگارمان کە؟ ئەگەر خوای گەورە بایەکی بەهێزمان بۆ بنێرێ خانوەکانیشمان لە بن دەرکا کێ هەیە دیفاعمان لێ بکا؟ با خوا لە خۆمان تووڕە نەکەین زیاتر، چونکە خوای گەورە دەفەرمێ کە کاتێ ئەوان تووڕەیان کردین انتقمنا منهم، ئێمەش تۆڵەمان لێیان کردەوە، انتقاممان لێیان سەند. کەواتە ئاگادار بین خوای گەورە با زیاتر لێمان تووڕە نەبێ، چونکە خوا تووڕە بوو هیچ کەسێک نییە بەخوا دیفاعمان لێ بکە.